نلای توریەکەمی بەرنامەکەی ئەمڕۆمان بە بەردەوامی ئەڵێن ئێمە خەڵکانێکین کە گرمی گوڕی لەناو خێزانەکانی ئێمایە هەیە، هەرچەند تۆزێک لەیش ئەکەین، ئەڵێن بەداخەوە ئەو نیعمەتە گەورەی کە هەمان بووە خەریکن وردە وردە خۆمان لەدەستی ئەدەین، واتە ئەو گرم و گوڕی لەناو ئەندامانی خێزانەکەمانە هەیە. جا ئەم گرمی گوڕیە کە خەریکە وردە وردە کەمە بێتەوە زۆر جار وای کردو تاک گۆشەگیر بکە، تاکوالێ بکە، چێش زیاتر لە تەنیای خۆی وەربگرێت کە ئەمە بۆ بوونەوەرێک وەکو مرۆڤ کە بوونەوەرێکی کۆمەڵایەتی بێگومان گرفتی تەندروستی و بەتایبەت دەروون دروستی زۆر بۆ دروستەکە. ئێمە لە تەوەریەکەمی بەرنامەکەی ئەمڕۆمانە قسەکەین لەسەرەوەی کە ئێمە چۆن بکەین ئەم تاکە کە پێویستی ئەوە نەبەوە هەیە تێکەڵ بە کۆمەڵ بێت، تێکەڵ بە خێزان و ئایلە بێت، هەمیسان سود لەم نیعمەتە گەورە وەربگرێتەوە، هەمیسان سفرەیان کە داخست یان مێز یان کە ڕازاندەوە بەژمارەیەکی زۆر لەسەری بێت، نەک ئەوەی کە هەر کەسە لە ژووری خۆی بێت یان ئەگەر سفرەکەت ڕازانەوە هەر کەسێک مۆبایلەکە بەدەستی بێت هەر نەزانێت چی ئەخوا، هەر نەزانێت کێ لە تەنیشتیەوە دانیشتەوە. لەسەر ئەم نیعمەتە گەورە ئەم بابەتە هەرە گرینگە بتایبێت لە خێزانی کوردیا قسەکەین بە میوانداریەتی زۆر بەڕێز مامۆستا ساڵح سەعید کە بەڕێزیان ماف ناسم لە هەمان کاتە سەرۆکی ڕێکخراوی کۆمەڵگەی نوێن داوا لە بەڕێزیان مادی اگر فرمی ماموسا بخیر بی ماموسا جان بیانی باش زور زور بخیر بی سرچاو کن زور بخیر بخیر بی ماموسا جان سپاس با تو ماموسا جان طبعا روشی بابلین بارم باریم بید زور جار کامل خواردنه هەڵەیەن کەسەکان بۆ نمونە قەی بخورێ ئەمڕۆ خۆشە، ئەمڕۆ خۆراکی چی دروست بکرێ خۆشە، بە تایبەت هەینیانیش بێ. جا بەڕێزت وەکو خۆی چی ئەڵێ کە ئەمڕۆ ئەگەر بۆ نمونە سفرەکەیان داخست ئەندامانی خێزان بە شێوەیەکی تایبەت گرم و گرتر لەسەر سفرەکە حازر بن. بەڵێ بەناوی خۆی بەشدین بدەبن سپاسانەکەم سڵاو ڕێزیشم بۆ بینەرانی بەڕێز هەیە زۆر سپاس لە هەر شوێیەکان وەکو جەنابتان باسان کرد لەگەڵ ئەو کەش و هەوا جوان و ئەو هەوا فێن کە لە منە دەرەوە کە جەنابتان پەیڤەکانتان بازە کرد عەرزم کرد کە ئەمە چونکە دەستی بەشەریتیانە تاوانی بەشەریتیانە بزان چەند جوان و پاکە ئێمە بەداخەوە شتەکانمان تێکداوە ئەو ژینگە جوانە ئەو وڵاتە جوانە جاری وا هەیە مەسەرەن بە فعلی فاعل بە کردداری بکەرێک هەمووی ناشری نەکەین تەسەرروفاتی خۆمە وڵات تەوان ئەم کەش و هەوانە بەتایبەتی ئێستا تەوان وەرزی زستانە بازەکری کە وەرزی زستان کۆمە لە شت خۆشە لەسەر سفرەکان کە بڵێن خێزان کۆ ئەکاتەوە بەتابەتی لە ڕۆژانی هەینە هەر لە کوردواری خۆمانە و لە بەتابەتیش لە هەشتاکانە وابا بوو وەکو ئێستا بە شێوێنە بوو بەڵام ئێوارانی پێنجشەمە و نیوەڕوانی جومعە ئەوە ئێتر ینی چەور بوو پارنێکی خۆش ڕاست هەموو ئەندامانی خێزانیش لەسەر خوانەکە کۆ ئەبنەوە دیمەنێکی زۆر جوانە تەوانەیەکێکە لەو دیمەنە زۆر جوانانەی کە باس لەو پەیوەندیە کۆمەڵایەتی ئەکا کە ئەم خێزانە بەیەکەوە گرێ ئەدا کە بەداخۆ ئێستا ینی قەیرانەکانی ژیان و ئەوەی بەسەر کۆمەڵگا هاتووە ینی وای کردووە کەم لە چۆن بڵێ ئەوانی کە سەرپەرشی خێزانەکەن پیاوان بە دەرەجێ یەکەم کەمتر لەوانەیە نان لەگەڵ ماڵوم ناڵیانە بخۆن لەوانەیە مەسەرن لە هەفتەیەکە جارێک بۆیان نەپەرژێت نانێک بێکە بخۆن خاستن ئەوانی کە زۆر مەشغول و سەرقاڵ لە ماڵیشە هەنێک جار خواردنەکان لەگەڵ ئاقا هەر مۆبایلەکە بگوێ ئەوە هیچی لە کێشەکانە تەوان ئەگەر باسی وەکۆڵ ئەوە بکەین کە کۆمەڵەشتێ ئەو عیلاقاتە خێزانیە جوانە ئەو پەیوەندی کۆمەڵایەتیە نازدارە ئەشێوێنە ینی کە مۆبایل بەداخەوەانی ئێسا پێوتێ تۆڕی کۆمەڵایەتی من ناوم ناو تۆڕی کۆمەڵایەتی بۆ ڕاوکردن ینی تۆڕ لای ئێمە بۆ ڕاوکردنی ماسیەوە بۆ ڕاوکردنی کە و ئەو شتانەیە ینی ئەم تۆڕە ئەبوو تۆڕی پەیوەندی دروستکردن بێ بەڵام تۆڕی لێکترازاندنی کۆمەڵگەیل تۆڕی لێکترازاندنی خێزانەکانە ینی ئەگەر دنیا سێرکەی ئەڵێن بۆتە گوندێکی بچووک بۆتە ژوورێکی بچووکیش بەڵام لەم ژوورە بچووکە هەرێکە لە دۆڵێک مامەڵاکە هەر ژوورەکەش زۆر بچووکتر مامەسانی تۆ سەرنج بە ئێمە هەمومان بە کشتی نسبەتێک کۆشەگیری ماتیا دروست بووە واز لە تاچێ بێنە لە سروشتی خۆیان لە شوێنێ دانیشێ بڕوا بکە لە ترافیک لای تا شۆفێرەکە کاوەستی دەزانێ
50 ثانيه موبايلك درنه سي بالضبط بابتك انا يعني وما لياتو داجيري كردين بلام خومن بخومن نازاني جامنا باب اسمو بابتي شكو بتيبتي كسحري جامجي بها يعني ايمل رابرتوا لناو خزانا يعني وكباسي بيرشمو جمعانك يعني نريتك خوشيستي كي زورتوان ابو يعني وربي راحت من بيرشمان اترك اگر منال بوينا باك ان شوردينو يواره فاصلياو خوارنی که خوشمان هست یعنی چیزی ابو خوارنی بلام نان صفرکه دان اخره تا باق من لمزگو تحت که ایوی دیگه فرمو دانیشن همو دانیشتی نان من خوارد و پیکنین و خوشی و کسیش دور نکو توله جمعانش دی هموش دی حاضر کرا آمده کرا و حتی ما مصال لمزگو ایتی که بیدنگ و منوی سباق منی تو ایتی دست من کر بنا خوارن تا گیشتو ام رزو خوشویستی هموی کاری کری ام شوازی استایلی جیان نویه ما مصال سرمان کناتوانی سردانی اکتر کین کناتوانی لمالکین به یک اودا بنیشین او لجورکی خویتی دلیوری بان کردو ما نمازانیو نانی خوارد یا نیخوارد بزالت خاص اما چی یا کاری کری کاری ما مصال والای طبعا اگر اما سیر کین بو حلوشاندنی خیزان و بو تکدانی کومالگو و لبر بردنی و کال پیوندی کومالایتی کن ایش زور کری معلوم الای جنابتان یعنی اگر تبینی بکی جاران مروایتی اگر من بنمونه بحثی بحثی علاقات بکن یعنی مروایتی یک بعضنا همون که اکاتو پیتو بعضنی انسانیت بله همانی کن خوش رویست حتی دولتی قومی دروز نبو بو وقتی خوی براسی یعنی همی او حقیقتی بلین حتی او دروز نبو بو تولیر و اچوی تا سمرقند و بخارا کس داوی پیناسی لنا کردی ام سری دنیا او سری دنیا دکر بلام ایسا يعني وايلي هاتو لنيوان سليماني و هلبجا كومالي وكولي ويزقه ابي تعب وسي براسي يعني مثلا بو هر شوينه كتير ارويتو ابي بيناس تفيبه هم باسك الوانيا مثلا من باسي زمي بيناس بكم بس باسك الوانيا كا يعني بيواند يكان او اندت شربوبونه ووقتي خوي او انا اكرا مثلا من المشاريع براسي لهاشتاك انا او همو خلق تکل یک تری بودن نمی‌زنی فلانکس هورامی و نمی‌زنی فلانکس خلابجی و نمی‌زنی فلانکس شهر باجری و بجدی هم من بیا که آجیان یعنی لقتاب خانه لدرو لقتاب خانه بله مثلاً اسوایلی هاتوا سیر که چون بری کمالگان حلوشان و اگر تبینی بکن برون بوقسی هندگلو بر پرسانی که امریکی و اروپی و اسرائیلی و آنان بجدی زور قسیان سر و کردو که ما امانوی براسی تفکیک خزان کن هل يوشينين ولا همان كاتا كومالغا كانش يعني لبريكا الوشينين شوكا قاعده كي استعماري هي على فرق تسود على خلق بارشا بارشا بكا استفاده اكي لبريطاني كان برسي وتيان باشي او شون تواني تان ايوا ده هزار سرباز بون شون تواني تان بسر شش مليون هنديا سركون وتي ايما هندستان مان كده شن باشي كوا هر بشک سرکوزیک ما بود روز کرد. بله. هر سرکوزیک پارمان ادایا با اوی خوی لویتر گورتر بزانه. ام لویتر با مهمتر بزانه. بشر ما ندن و خوش مانه چون عشق مانه کردنو بلا عشق کردنو یکی وانه که ببنو با یک تری. برای اصد تبینی بکن مثلا باش با اتحادی اوروپی لبیسونو دولت و برو جورا اتحادی کن بخوان دروز که یک درابیان هی سنوریان نیه هموشتی کن با یک اوی. اي بوشي اما مثلا ملتي كيوكو ملتي كركا لا هريمي كلساني اما فرشاش مليون نبي شن بارشين شن بون بشن بارشو يعني هاريكو يعني كابرا شي كي نسيبو كتابك لسر كرد اغا وشيخ ودولت باسي كلساني كدوكا وابزان مشركا امريكيه بالضبط ناو كيم لبيرنا معو براسي من لنا وتكانا او كتاب خوينو يعني باسي كلسانك على بقدر بوني كي وكان چون بله بربز دبینی تاکه کانی کمالگی کردیه هی. اما ایشی لسره که بوی کوابین و بوی کتیک بدین بوی که پارچه پارچه بین بوی یکتری من خوش نبی بوی تسامح من نبی لگل یکتری بوی به یک ودانه نیشین یعنی هر اوی که لخزمت جنابیش تانه بحثم کرده ولی اکی لبرنامه کانه که اوی روشالات ناسکه علی اگر تو خزانه کمالگی کلوشینی حضارتی لنا بدی یکم خزان حلوشینه بله دوهم سیستمی خواندن تیک بده و سه همیش رمزه کمالاتی و آینی کان بشه و ناشیری نام که خلق لوسی شونه و سرچا لوسی سرچا او شد ورق ده همون من ناو خزانه ناو کتاب خانه ناو کمالگا کمالگا چیه؟ اوانی بونه تر رمز یعنی خلق چاویان لیه که لبرو براسی یعنی ایش دسر
هەڵوەشاندنی کۆمەڵگەکان ئەکرێ و ئەوەی کە ئێستا ئەمە نەتیجەیە ئەمە دەرەنجامە یعنی ئیشی بۆ کراوە تا گەیشونەتە ئێرە ئیشی بۆ کراوە تا گەیشونەتە ئێرە بەس وەختی خۆی خەڵکی تروانە بووە یعنی حتا باسی ئەواکەن ئەڵێ کەسێک ویسوێتی بڕواتە دێیەکەوە و توێتی ئەچم ئێستا بەرنامەی خۆمیان بەسەرا جێبەجێیەکەم ئەچێتە لای شوانەکە شوانێک بینە لەمەوە دەست پێ یەکەم کە قسە لەگە شوانەکەیاکە تەوەن بڵێن گوندەکە موسڵمانن ئەم کابراش هەڵگری فکرێکی تر و ئایدۆلۆژایەکی ترە کە لەگە شوانەکە قساکە کۆمەڵێ پەیوی زۆر جوان باساکە ئەم شوانە کە باسی کۆمەڵگەکەی خۆیانەکە باسی تەبایی و برایەتی و کەسایەتی و خۆشەویستیەکەکە هەلێوە ئەگەڕێتەوە ئەڵێ ئەمەگە شوانەکە وابێ ئەوانی تر تەوان زۆر زۆر بتوانن بڕاستی یعنی کۆمەڵگەی ئێمە وەختی خۆی بەڕاستی ئاوا بووە هەمووی وڵاتی خۆشویست و هەمووی خەڵکی خۆشویست و هەمووی ساڵح لەم سەردەمەیە کە ئێمە ئەم هەموو هۆکارایش هەیە بۆ ئەوەی کە بەداخەوە کۆمەڵگاکەمان ئەو گەرمی گوڕیەی تیایان نەمێنێ وەکو تاک خۆمانە توانین چی بکەین بۆ نمونە هەر بەڕێزت وەکو کەسێک گەورەی ماڵی خۆتان ئەتوانی چی بکەیت بۆ ئەوەی کە مناڵەکان هەمووییان ئەو گەرمی گوڕیان تیا بمێنێتەوە زۆر زۆر گرنگە ئەوە زۆر جار لە مناسباتی تریشا ئەوە عرز کردووەکە ئێمە بەڕاستی بە نمونەیسا ئێمە بەرەو مانگی ڕەمەزانە ڕووی ئەگەر تێبینی بکەی لە ڕەمەزانە لە ئیفتارە هەمووان کۆبنەوە وەکو جەنابتان ئاماژەتان پێ کرد لە نانی نیوەڕۆی هەینیەکانە هەموو ئەندامانی خێزان کۆوە بێتەوە جاران باوک کاتێکە لەسەر سفرەکە دانیشتن وەکو کاگسەکۆ ئاماژەی پێ کرد هەمان چاوەڕی باوکیانەکرد هەتا باوک نەی وتوا بسم الله کەس دەستی بە سفرەکە نابێت جگەلەوەش یعنی نەریتێکی زۆر جوان هەبوو لە ناو نەتەوە موسڵمانەکانە هەویژ ئەو بوو سەرەتا باوکەکە کولێرەیەکی بەدەستەوە گەنانێکی بەدەستەوە گەر ئێگە بە دوو کەرتەوە خێزانی کە لەم لای بوو کوڕەکە و مناڵەکانیەتی شیلۆ لای بوو ئەیکە بە دوو کەرتەوە خۆی پارچێکی لێدا لێتێکی دابم و لێتێکی شێدا بوو ئەوی هەرێکە و لێتێکی درا بەویتر سەیرێکی هەموو ئەندامانی خێزانست لەوە کۆ ئەبوونەوە ئەمە دیمەنێکی زۆر جوانە ینی مەسەرەن منێکی باوەک منێکی سەرپەرشاری خێزان ئەبێ وا بکەم ئەبێ هەوڵ بدەم ینی هەتا ئەگەر بکرێ کوڕ و کچەکان هەتا ئەوانەی کە شویان کردووە ژنیان هێناوە لە هەفتیان ئینسان کۆیان کاتەوە نانێکی جەماعی بەیەکەوە بخۆ پێغەمبەری ئیسلام صلی الله علیه وسلم فەرمێ بەرەکەت لە سفرەیەکایە کە دەستی زۆری بچێتە سەر لەسەر سینیەکە کە دەستی زۆر نانەکەی تیابخۆ لە باسی تراباسی وا فەرمێکە ئەگەر ژنومێ دێک بێکەوە لەسەر یەک قابلان بخۆن شەیتان و ناوە ڕائەکات لەبەرواایە سەیرێکی ئەم شتانە گرنگن کە ئێمە ئیشی لەسەر بکەین پەیوەندیەکان لە بینی مناڵەکانە زۆر گرنگە کە باسی خۆشەویستیان بۆ بکەین باسی تەباییان بۆ بکەین لەگەڵ یەکتریا باسیوان بۆ بکەین کە ڕقیان لە یەکتری نەبێت ڕقیان لە خەڵکی تر نەبێت یعنی وان لێ بکەین کە پەیوەندیان هەم لەگەڵ خۆمانە خۆش بێ هەم لەگەڵ دەروی خۆشمانە خۆش بێت وەختی خۆی دایمەن ئیش لەسەر ئەوە کراوە جا لە یەکێک لە کتێبەکانی کۆمەڵاسی وانەیە بخوێنمەوە مەجای ئەم پەرەپێدانی مرۆیەش بوو باسی مناڵێک ئەکاکە ئەسفێکی هێنا بوو باسی ئەو پەیوەندیە چۆن نانی دروستی ئەڵێ ئەسپەکەی هێنا بوو بە باوکی وتیم ئەسپە بۆ خۆمانی ڕۆڵام ئەسپی ئێمە نییە خەڵکی ترە قەناعەتی باوکیت باشە ئەم شۆر لامان بێ بەیانی بخۆم بۆیە بەمەوە بۆ کابرا تی باشە ئیتر شەوەکە لەوێ بوو بەیانی باوکی پێوی دەکڕم دێڵە ناوی ولێم بوو ئازام کوڕەکە وتی کوڕم دێبی بەرەوە ئەویش ڕەشمێ ئەسپەکەی ڕاکێشا ئەسپەکە ناڕۆشت باوکی پێویت ڕۆڵە وای لێ مەکە تێچی وتی بیخەرەوە سەر ملی خۆی لێ گەڕێبا لە پێشەوە بۆ خۆی بڕاتۆر بدوایە بڕۆ حق نەبێت شوێنی خۆی ئەزانێەوە کاتی کە سێری کرد ئەسپەکە ڕۆشتەوە گەشتەوە ئاواییەکەی خۆیان و خاوەنەکەی چاوەڕەیە کرد دەستی کردە ملی ئەسپەکە و ماچی کرد و سوپاسی ئەم مناڵەشی کرد و مناڵەکە بە دڵخۆشی ئەو ڕایکردەوە بە باوکی وتی تا من ئێستا زۆر مرتاحم کە ئەو ئەسپەم گەیانە جا وتی باوکی پێوەتی وتی تێبینی چیت کرد کوڕم وتی تێبینی ئەوم کرد من ئەسپەکەم ڕاکێشە ناهات بەدوامە تی ئەی دوایی وتی دوایی کە تۆ پێدوتم ڕەشمەکەی بخەرەوە سەر ملی خۆی ڕۆژ خۆی ڕێگاکە ئێزانی تی کوڕم پەیوەندیەکان ئاوایە ئەگەر تۆ بتوێ بەرامبەرەکەت بە زۆر ڕاکێشی ڕاناکێشتێت ئەگەر بتەوێت بە زۆر ینی مامەسا شەماڵ بە ڕەحمەت بێ شتێکی جوانی فەرموو ئەو پیاوەی کە
چون بلی هول دایا علی بو خزانه کم خوشی ناوم یاج نکه علی بو پیاوه که خوشی ناوم او فشله ابي خوي جاري خوي خوشويسي بدات خوشويسي به برانبركي بدا بالمقابل ابي خوشويسي بود روز دبي حتى لباسي پيوندي تليفوني كان باسي واك علي اگر يكك تليفوني بو كردي پيجو جواب بيتو بزيب خر سر ليود ببيع او كستو ببيني لنبري صوتك تاع ديارك تو بزخ صوت سر ليود يكس تاثير لوكا لا يعني حتى يسال لشوينك لالمانيا باسي وان كلك التابلو مساوا فرمودي كي بيغامري تاع صلى الله عليه وسلم هر بناي بيغامري شنو صاب بروفيت محمد نسراوه تبسمك في وجه اخيك صدق زاد خانوب زي سرلي ولا برانبر كسكتا براكتا خوش ككتا صدقيه بلا دكتور علي كيالي باسي ام حديثك للروي علمي وعلي شون كاي مغناطيسي هي كاتك مغناطيسي لشوينك كايك دروزك شد بلاي خويا راجيشي علي لكاتك كتو ببن دم تو زبان که تو زد خانه که سلیود که ای کی عالتونی دروزه به، ام که عالتونی و آکا برای مرکز راهشه شد. یه نبلاه توه. یعنی حتی ل کتاب که بو باسی چون بلی جوان کاری کنی خوای جوره کرد. باسی نمونه گه که میروی که ل ناو شهر میرو لعنه به گشان آکا. ناوی روب بلتسا. ام میروه بو اویف چه تنها شهر میرولوه معلومه لای جناب تن شهر میروله حراستی کی با قوتیه؟ بله. امیرو آیا نزیک به تو؟ نزیک به تو پیش اوی نزیک یعنی نزیک به تو لحراسکه انزیمک ارزکه ارجت زور بشوکیش ل میروله بشوکتره زور. بله. انزیمک ارج میروله کبونیه کایه برولای بونکه و کو حراسه. دوای انزیمی که ترج رجب سر سینیا میرولکات کمان کیش کابل ایخوا رک حال اگریت باعوشی ایبات ناو هل آنکه اخوان ایبات آوشونیک آو حذیلیتی میرولکیت آوشونیک ایخوی باسی ام سرقه که یعنی باسی هنری چون تو بتوانی بگی تا آوشونی که تو خود اتوپی بگی که زوزور گرینگا جایم آمش ماتیابو ماماسا آو نبیش تک بی تازه بیتیم بتاکی یعنی لرابر دوا ام روح تجوانا ام خوشویستیه ام هز کردن بوی که بر پرسیاریتیه اگر من ریزی تو نگرم بر پرسیاریتیه اگر من رویشی خوش نیم بتو اما نه یعنی همی با بالگش ماون یعنی براسی کرد ناسکان که از لدز نسکانی انا علی یکچک لجوانی کانی ام شارو خلقکی یکچک بولوانی که ایمی سرسام کردوا ببی چی آوازی لنیوان دین کانا همیان بی کوجیان ببی اوی هیچ گرفتی کانه به لکاتی رتشاو کردینی نیو جکانی اند بازار و معلوم ملتی هم بجیش تو کسیج دستی نخسته تا معلوم ملتی. بتأکید وام. یعنی تنانت نمونه کی زور جوانی اند الله کریمی علی کلی را بازرگانی چی مسیحی بو. وای. بالا مزگوتی بوم سومانه کند روز کرد. راست. درجه اولا کرد بو نانو آیه با خاله. یعنی که مال رابر دو ام پاش خانه جوانه من هبید. بوچیله استه کالی کینو. یعنی زور جار دردی بر رز بود راسته که بر دو خکوای لهم مان کردو هم ما سیاسی بین بر دو خکوای لهم مان کردو هم ما قصلا سر همو بابتی بکن بلام جوری مال کان تاک کان خودی تاک کان خوان اتوانن تو زی اما وازلی بینه یعنی من چی آمریکا ایلاقی بسر منونی سر دن دایکم کفیان دایکم نکم وای یعنی چون امر رو حیت درس کینو چون بته بته لای جور کان بیت ما منوری ل مال خو من نبین هستم بابشین لای دایکم نان بخوین یعنی امان رولی کی برچاییه واز ل موبایل و آیپاد که بینه امنیوری چین لیه دانشین کاملا قصه خوشگی یعنی امانش تی زور سادن بلام نزنی ل پشتی و چند کاملا یتیو کتوب ریو یعنی پیوندی کان زیادتر تون نکاتو، اما چند گرینگا؟ ولی اوه هر زور گرینگا یعنی تو این بلین حتی اوه آبیت هوکاری اوی که نخوش کانش کم ببنوا، آرامی درونی در زکات. هر نمونی اومن علی که باس مان کرد. بله. یعنی تو کات علاقاتی که اجتماعی که زن چند گرینگا؟ لفرمودی پیغمبر هاتو صلی الله علیه و سلم فرمودی که خوای گور لروج قیامتا ببند که فرمی ببند کم من نخوش کوت من هاتی بولم. خوا خالق فيفر من نخوش كوتم توناتي بولا الله يا رب تو رب العزة تو تون نخوش كويت أفرمي أي نزاني فلان بندم نخوش كوت أجر بشو تعب ولا أو من دلاي أو أدوزيو ماست كن مانايكي بريه كن مانايكي جواني هي
يعني او كسي كاتشب ولا ينخوشيك ظل نواي اكا قصي خوشي بو اكا خوشي خوشي خاطر وناو ضلي خوالي في ابينيتو يعني لا ينخوش كان خوا وجودي هي افرمي من تونين بو اود نعمه فرمي اعرف تو رب العزيز ونيد نابي فرمي فلان بندم بي بي سي بقى وبد نديايا فلان بندم برسيبو نديايا يعني باسكا ليريا باسي اهميتي او كبي عندكم ملاتيا كاكا جناب الاما جت فيك يعني براسي اما اجت بيني بكي بازني كي بي عندي خوم ان من هي كشكا او ام اس ال خوم انا بي عندي من تاونيه يعني يا كم شد ابي لقل خوم انا اش بينو راستا کلگل خو من آج بینو، آکاتا لگل برام برکانش من آج دبینو، آوانش من خوشه. دوای او طبعاً آش توایی که یا بلین پیوندی که لگل حاوجین و حاوسرکان منه، لمالکا، لگل من علکان منه، لگل دایکو باوکا کانه، لگل خوشکوب راکانه. بد آخه ویز. یعنی سه زوربی خزانه کان چون بلی جورگل نتبعیان تیاهه. برا قسلگل برانه کا، برا قسلگل خوشگنه کا. تنانت جاری و هیا لهندی پیج و اکاونت شد ابینی پیجی کندن او پیجی بکو خسوه. بتاخ. یعنی شتیوات یا ابینی و اخوانی تو هیا بیای اوی بزنه بابا اما آخر اما مسئولیت ها لیو قصب خسویاله یا قصب بکاکاله یا قصب با براج نکیاله یا قصب دشکی. هیچ کل که این نبود، آو تبایی های لناو خزانه کنن بیشه و نزوره، چون که بون منازن استرنجی خالد دانه بو بابتان رابطه شده. جام بسیم چیه؟ یعنی قصه آواه که ایم کاتی کشتیک دروز اکی، باب مسئولیت او سری کن. راست. بعد قصه اکن با مسئولیت او بیک. لهش فین کشتیک قلین با مسئولیت او. امشع شه هچی دار بزن مسئول لی. مسئول لی. لفیلم که بیگره حتی هر شکی ترکت او ای بینی. براسی. کاریگری گور لسر برنامه کان بجیاله. من یکی از برنامه کان لخزم زدم تا عزم کرد. یعنی جاری و هندی درام آبینی. یعنی لهمو کو میجوی کرد واری اشتیو آن بود. یعنی کروکیز آبی ادبی برنامه بدای کباب کم کرد. نبود اشتیو. یعنی براسی او من پیام وایا هر شتگ کات کباسی رقابه اکرد. باس چاودیری اکرد. هر وکشون من کتابی گنوسم. ایبم بو چاودیریو ای خوان نو، انجا رقمی دعم دنی، راستی حقا هر درامای جلسر شعش کانه دعم بزنده، یعنی کاملا کسی دلسوزی گلو ملت سیدی که بزنی، اما چنا به ملتی ایما اخوات، یعنی او کجناب دامرت فکر کرد، اما جتان فکر کرد، یعنی ایما، آمریکا حقیقی چه بسیاری مواجهی ما خوان باج بین، راست، فلان ولایتی تری حقیقی چه بسیاری ما، با ایما خوان توک مکی. او کات کزنات وانی ولات ما داجیر که کزنات وانی براسی اختراقی صف من کات. او شور عایق سین دلیسی کرد میلیارها دلاری تیچو. لناو دروازه کانو خلق روش تناو. اما به انسان ساز بین. به انسان دروس که. به تاک دروس که ناو. به یعنی جاری که تدارش دیگه بو تاکی کردیب که ناو براسی. لپیون دیکان من لگال یک لگال دورو بره. اگر به کرته عزیز کشیده من ملی. اوی کبونمونه. لا امر هر هینی درفته کی باشی شو و کودست پیک با هندگ لخزانه کن بیروکی برزد با اوان چیه با اوی که اشتی و تبایلی نو خزانه کن یا دروس کن یا خود با نمونه اگر برزد ببینی سر دیگ قربونک لنو خزانه کن های برا لگل خوشکا بینی تیک چو جنو مرده برزد چون یکی انا خیطه و واللهی ایمه منال بوین ببونش خوشکا گزیزه لباسی جشن آب و بله. آوا طبعاً زور خوش خسیه کرد. مبزام مثل جان هر ماه یعنی. بله ما مسح عزیز. بله بله ما مسح من بود. تمنی درج و انشالله برکت کرد تمنی. جایش مناله گو یعنی نه کرد خسی خوشه که لگال حاجی مکی و آنا. پس یه الان لکه اوتیان باشه اگر لام جشن عدوان به کوا نه تبابن تو چیان لکه. تو ولای به من بیار اما نه اگر آج نبودن و سواری پشتی استریکی هریانه کم ترکه کی جکم جرکی اینتر برلاه کم بوی که باوش کن بیه که ناتشاریا باوش کن بیه که بوی که آج ببین و من اون عالم بالام یکم شد براسی ابی انسان امشتنه بشه کی به عبادت بزنه پیغمبر صلی الله علیه و سلم فرمید دروز نیه با دو مسلمان
لسير روز زياتر دنگ لیک داد بگر سير روز چجای ام دنگ داغت نجنو میاد به چجای ام دنگ داغت نم بینی براو برای به بینی براو خوشگ به یعنی لبر او براسی ابی باب زنی که لجنها با اوی که انسان واس یعنی شتک چاکات او که هستی که لجنها به وازی دبینه یعنی ابی ام دابرانه واس دبینه ابی ام روات او ولای او وابزام هر ل خدمت برای سانباسی هم کرد که جنومیر دیگه وقتی خوی نگران بوده گله که سردمی که احمدی شیخ بود طبعا نه تو این وزر بیه که دور کن ولی اکثری که آقا بتانی که بس شانه داو خریکی بر روی جوره کی خویان که دور کوت و تو جنکش دستی برز تو دعا که خواه بخاطی گوری که احمدی شیخ دلی نرم بیه تو ام دیو امیش لطاف خوی طبعاً خوی حاضر کلوب چه؟ بله. بالام بوی خوی نکه. علی کاج احمد پالمنی خوام روم. یعنی براسی ابی نتوان بیکو ببیه کالکن. نتوان یعنی وقتی خوی جنومیر دک نگرانی که تو تبینیانو ام لم دی بیش کاکو، آول دی بیش کاکو. ایشی که آوجتی آی چنام غریبی بخوام امرم. بیش که اگر بینیانه بود. یعنی اوه سیدی اکتیان کردو. لبرو براسی من الان می‌بی اما بکوت می‌کنم جاد لبر خومن لبر خومن یعنی حتی زنانی درون از باسی واقعن که اگر تو نگرانی که لگالی که هابو بله هر کاتی نایی بیهند لدانی دلتی گشت بالفعل وای یعنی نگرانی لگال کسی که هابو والله لشاشی تلویزیون شبی بینی لخوتو یعنی لدانی دلتی گشت الا بو اوی ام حالتا نخواز را ول درونی خود عواز لی بینید نجاتت ببینی مراقبش بر او لگالیه برو سلامی لب که یعنی سلام کردن اما چون بله سرمایه کی جوان من هیل دین داریا ام سرمایه دین داریا و من لیکا که اما همیشه دست پیش خر بی بیام صلاح صلیم فرمی اگر دوان گشتن بیه یکی کن زود سلامی لی بیتر کرد او باخه کیا کوش که کیله باش تعبود روز ذکره حتی علی لی بینی امامی عمر و امام علیا خواهیان راضی بید امام عمر و ابزانم سکالای قلی پیغمبر که صلی الله علیه و سلم یا عیانه امیانه افرمی من هم مجاری من صلاو لوا کم او صلاو لی ناکه پیغمبر صلی الله علیه و سلم بانی کرد فرمی علی بوچی تو صلاو ناکه عمر صلاو لی که فرمی پیغمبری خواه صلی الله علیه و سلم تو نت فرمو هر کم تن دست پیش خربون باخی کتن لبهشتا یا کش کتن لبهشتا بود دروز زبیو فرمی بله. دی فرمی ولی حزم کدوم؟ او کوش که بو عمری برام بی. یعنی لبر خوشه ویستیم دست پیش خری نکم حزه کم و سلام کم که. او حزه چنا جوانه مثلا جاری کن یعنی اشنا مالی پیغمبر صلی الله علیه و سلم ابو بکر و علی. لبر درگاه کو استاون ابو بکر خالی راضی به عمر به علی فرمی برو پیش کو. علی پیش نکو من چون پیش کسی که کوم که خوای گورا فرمی ثانی اثنینی اذ هما فی الغار وصفی تو که اخوال قرآنه. ایش فرمی، ای من چون پیش کسی کنم که پیغمبر صلی الله علیه و سلم پیش فرمی، آن مدینه العلم و علی بابها. من شاری زانستیم و علیش درگاه کهتی. امام علیش تیک فرمی، آوش تیک فرمی. هر یک آوش تیک الان نارون جلو. حتی جبریل دا بزیش دلای پیغمبری خواص صلی الله علیه و سلم فرمی، ای محمد خواص لاور لیکه. پیدا فرمی برو دو هاورا کد بین جلو. اگر وابه حتی بعنی هدنا نجلو بر درگاه وسن. الله پیغمبر صلی الله علیه و سلم چه دروا سری کرد هر دوکانی بینی طبعا خبر که پیگشت بو دستی گرتن و دستی امام عمر و ابو بکر و امام علی گرت هر دوکان قولی کرد با قولی آنها چون جلو فرمی ها کدن ندخل جنه یوم القیام فرمی آواج بیک و چین بهشت او یعنی ام پیوندیا ابم شیوه زور زور گرنگ که ما بتوانیم یعنی چون بلی دست پیش خریب کن بو اوی که سرمایه کی باش زاده کی باش و تزودو فإن خیر زاد التقوى تقوى هر لنوی جو رجوانیه نوی جو رجو پیگی خویه شوینی خویه مکانتی خویه بلام اکو زنان فرمون نویش کردن کاتی دست پیگا که لمزگو تاتوی تدارو لپیوندی کتا لسردانه کتا یعنی اصلا تو مثلا باسی پیوندی کمالاتی اگر بلین پیوندی کمالاتی چیه الی بریتیل همو فعلی، همو سلوکی، همو قصه که انسانی که
بهوی قصه کو بهوی سلوک کو پیوندی دروز ده بیات یک چه هلویستی کی من پیوندی کته گدا قصه کی من پیوندی ک اشوینه یعنی چون پیغمبر صلی الله علیه و سلم فرمی جاری وایا کس یک قصه گکا ان الرجل لا يتكلم بكلمه لا يلقي لها بالا فرمی حساب بو قصه ناکا والله حفتا پایز بهوی قصه وش ته جهنم چون که ام قصه خزانه کی روشن و ام قصه شر کی دروز کدو ام قصه بگمان ما مثلاً بابا تا زیادتر قصیل سرکین لعنتی زور زور کرده تو اوی که زور کردن که اما او دو پات کینه و کلاین کمالاتی که زور زور کردن که واز لوقش چیزی بینی نوجاری کتر هست باور پرسیاریتی بکن که لسر شان معنی ایش اوی که همیشه تو لی برده با برام برکت براسی تو گوری تو کسی که بچوک در نکیج که او لوانی دلگرم بیه ایش روش کس با واقع که بتواند برام بر تو دلخوش بیه تو روی که خوش بابا تو دوباره سپاس با تو ماما سمه زور زور خوشحال بی سپاس